بەناوی خوای گەورە میهرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست هاتمەوە لاتان بۆ تەواوکردنی چیرۆکەکەمان چیرۆکی ترێژەر ئایلەند گەیشتین بە ئەپیسۆد 4 The Voyage گەشتە دەریایەکە هەروەها The Voyage Begins دەستپێکردنی گەشتەکە هەموو شتێک حازرە تاقمەکە حازرە کەشتیەکە حازرە دەریاوانەکان هەمویان حازرن کاپتن سمۆڵێت لە دەرسی ڕابردوو باسمان کرد هەندێک داواکاری هەبوو داواکاریەکانی لە چەند خاڵێک کۆکردبووە وە کۆتاییەکەش پێی ڕازی بوون هەم دکتۆر لێڤسی هەم ئەم سکوایر بە داواکاریەکانی ڕازی بوون بزانین لێرە باسی چ دەکاتن All night we were very busy getting the ship ready to sail دەڵێ بە درێژایی شەوەکە مەشغوڵ بووین بۆ ئەوەی کەشتیەکە حازر بکەین و ئامادە بێت بۆ ڕۆیشتن و چون بۆ ناو ئاو The sun was just coming up when everyone moved to their places تقریبا دەڵێ ڕۆژ خۆر هەڵات بوو کاتێک هەموو نەفەرەکان هەموو دەریاوانەکان چوون بۆ شوێنی خۆیان ready to leave the docks ئامادە بن بۆ ئەوەی ئەم شوێنە بۆ ئەوەی بەجێشتن بەندەرەکە بەجی بێڵن ready to leave the docks بەندەر sing as a song shouted one of the crew to Long John Silver دەڵێ یەکێک لە پیاوەکان یەکێک لە تاقمی پیاوەکان هاواری بەسەر Long John Silver کرد کاکە گۆرانیمان بۆ بڵێ The old one کۆنەکەیان کۆنەکەمان بۆ بڵێ cried another sailor ئەوە یەکێکی تر یعنی دەریاوانێکی تر گوتی ئەوی کۆنەکەیە And Long John Silver who was standing nearby started to sing the song I knew so well لەولاوە ڕاوەستا بوو دەستی کرد بەو گۆرانیە یعنی لە نزیکەوە وەستا بوو Long John Silver دەستی کرد بەو گۆرانی کە من پێشتر زۆر شارەزای بووم و جێم لێ بوو گۆرانێکە چ بوو 15 men on the dead man's chest 15 پیاو لەسەر سندوقی یان لەسەر سنجی پیاوێکی مردوو and then the whole crew sang هەموو تاقمی ئەمەی کە لەسەر کەشتیەکە بوون هاواریان کردگوتیان چێ you who on a bottle of rum کەواتە هەمویان شارەزاییان هەیە ئەوانە پێشتر برادەر بوونە پێشتر هەموو شارەزایی یەکتریان هەیە گۆرانێکە دەزانن معلوماتیان چێ چووکەوە پێی دەڵێ گۆرانێ کۆنەکە ئەمە کەشتیەکەیە ئەمە Long John Silverە ئەمە جیمە ئەمە و تاقمەیە کە کەشتیەکە بەڕێوە دەبن And at the last word لە کۆتاوشەی گۆرانیەکە the sailors pushed the capstan bonds hard چیان کرد بە توندی خڵۆکەی لەنگەری کەشتیەکەیان پاڵدا خڵۆکە چیە پاڵدانە بە کەشتیەکە بۆ ئەوی کەشتیەکە دەست بکات بە ڕۆیشتن It was an exciting moment کاتێکی نایاب و خۆش بوو And the song carried me back to the Admiral Benbow in a second and I seemed to hear the old captain singing too یعنی گۆرانیەکەش دەڵێ منی بردۆ بۆ ئەدمیرال بێنبۆ هەر ئەو کاتە بوو ئاوا حسابم دەکردکەوە لە ئەدمیرال بێنبۆیە و کاپتن ئۆڵدمانەکە ئەم گۆرانیە دەڵێتن But soon the anchor was up کاتێککە لەنگەری کەشتەکە بەرز کرایە کەشتیەکە لەنگەری کەشتەکە بەرز کرایە was up and hanging at the bows و پاڵیان پێوە ناو و هەروەها ڕایان کێشا بۆ پێشەوە the sails started to fill with wind and before I could lie down for an hour's sleep پێشەوەی سەعاتێک بچم بخەوم و ئیسرحات بکەم ئەو کەشتیەکە چارۆگەکانی پڕۆکەکانی پڕبوون پڕیان کرد لە هەوا The Hispaniola had begun her voyage to the island of treasure دەستی کرد هیسپانیۆلە دەستی کرد بە ڕۆیشتن بەرەو دوورگەی گەنجینە زۆر باشە کەواتە دەستپێکردنی گەشتەکەیان دەست پێ کردووە I'm not going to tell you every detail of that voyage دەڵێ هەموو وردەکاری گەشتەکەتان ناتوانم بەڕوونی پێ بڵێن و ڕوونی بکەمەوە The ship proved to be a good ship کەشتێکە خۆی دەیسەلماند کە کەشتێکی باشە And the crew were experienced sailors و دەریاوانەکان تاقمەکەش ئەو تاقمەی دەریاوانە بەڕاستی دەریاوانی بە خیبرە بوون پڕ لە زانیاری بوون The captain certainly knew what he was doing کاپتنەکەشمان کە مەبەستی کاپتن سمۆڵێتە دەیزانی کە چ کارێک دەکات هەموو ئیشی خۆی بە جوانی دەکرد But by the time we arrived at Treasure Island بەڵام لە کاتی گەیشتنمانیان لە گەیشتنمان بۆ دوورگەی گەنجینە 2 or 3
things had happened. دوو سێ شتێک ڕوویدا بوو لەو ماوەیە which I should tell you about کە دەبێ پێتان بڵێم زانی ئەو شتانە چیە. First سەرەتا Mr. Arrow was worse than the captain had feared. دەڵێ مستەر ئارۆ زۆر لەوە خراپتر بوو کە کاپتن سمۆڵێت بیری لێ دەکردەوە و خەیاڵی بۆ دەچوو. یعنی قسەکانی کاپتن سمۆڵێت دووبارە ڕاست دەرچووە کەسێکی خراپ بووە مستەر ئارۆیە خراپتر بوو تەعاملی and he had no control کۆنتڕۆڵی نەبوو لەسەر چە over the crew لەسەر ئەم تاقمە ئەو ئەفسەرە دەبێت کۆنتڕۆڵی بەسەریان دەبێت چی داوا کرد دەبێت بەجێ بکەن بەڵام دەڵێ ئەو کۆنتڕۆڵی نەبوو and people did what they liked ئەو خەڵکە ئەم تاقمە هەرچیەکیان حەز لێ وای ئەنجامیان دەدا بەجێیان نەدەکرد and then after a day or two at sea he began to act like a man who was a drunk پاش دوو سێ ڕۆژ after two a day یەک دوو ڕۆژ لەناو ئاو گەشتەکەیان شێواز و تەعاملکردنی ئەو پیاوەکو کەسێکی سەرخۆش وا بوو drunk ئێ باشە کو دەبێەوە again and again he was sent below deck because he couldn't work properly هەمیشە دەنێردرا بۆ خوارەوە و بنەوەی کەشتیەکە لەبەرەوە ئیشەکانی بە مەزبوطی نەبوو شوێنەکەیان دەگۆڕی شوێنەکەیان دەبردە چێندەر below deck because he couldn't work properly بەباشی ئیشی نەدەکرد but no one knew where he could be getting the drink ئەم کەسیش نەیدەزانی باشە ئەم ئێمە جەماعەتی خۆمان نەمان دەزانی کاک ئەم خواردنەوە و شەرابە لە چێندەر دەینیتن no one was very surprised بۆ کەسیش ئیهتیمامی پێ نەدەدا و سەرسام نەبوو or sad و خەمباریش نەبوو therefore when one dark stormy night he disappeared لە شەوێکی تاریک و باو بۆران و ئەم گەردەلوول و ئەمانە disappeared دیار نەما and was not seen again و دووبارە نەبینراوە he must have fallen over the side of the ship said the captain captain سمۆڵێت دەڵێ بە دڵنیایەوە لەوانەیە لەلایەکی کەشتیەکە بەربوو بیتەوە بەریان دابیتەوە یان بەربوو بیتەوە مردبێتن ئەمە دوایە لەوانەیە معلوماتی زیاترمان لۆ بە دیار دەکەویتن لەسەر مردن و نەمانی ئەم کابرایە مستەر ئارۆ During the voyage I got to know that Long John Silver had and see him at work دەڵێت لە ماوەی گەشتەکە Long John Silverم دەبینی و زیاتر معلوماتم لەسەری کۆ کردەوە see him at work وە دەشم بینی لەسەر کار و ئیشەکانی although he only had one leg لەگەڵ ئەوە یەک لاقیشی هەبوو باشە he moved about on board with amazing ease زۆر بە ئاسانی زۆر بە چوستی و چالاکی لەسەر ڕووی کەشتێکە دەجوڵاوە یان ئیش و کارەکانی خۆی دێبەجێ دەکرد بەخۆی و بەو داشەقەیەوە لەگەڵ ئەوە یەک لاقیشی هەبوو the crew did what he told them to and seemed to like him تاقمەکە هەرچێکیان ئەم کابرایە لۆنگ جۆن سیلڤەر پێ بگوتبانە ئەم تاقمە ئەنجامیان دەدا و خۆشیانی دەویست تاقمەکە لۆنگ جۆن سیلڤەریان خۆش he was friendly to everyone لەگەڵ هەمووان هاوڕێ بوو and was always glad to see me in the galley دڵخۆشیش دەبوو کاتێک کە منی دەبینی لە گاڵی ئەنی چێشتخانە مەتبەخی ناو چیا ناو کەشتیە which he kept very clean کە زۆر بە خاوێنیش ڕایگرت بوو Hawkins come and have a chat with John بە منی دەگوت Hawkins وەرە و لەگەڵ من قسە بکەین پاپێکەوە گفتوگۆ بکەین he used to say و هەمیشە ئەو قسەی دەگوتەوە here's the captain Flint ئەمەش Captain Flintە باشە named after the famous pirate and he pointed to the parrot he kept in a cage in the corner of the galley دەڵێ ئەم دەگوت ئەمەش کاپتن فلینتە ئیشارەتی لە بۆ بەبەغایەک دەکرد لە بۆ تووتیەک دەکرد لە ناو قەفەزێک کەیج ینی قەفەز لە ناو قەفەزێک دەکرد کە لە بەبەغاکەی ترا بوو لە لایەکی لە کۆرنەیەک لە سووچێکی چێشخانەکە داینابوو مەتبەخەکەی ناو کەشەکە داینابوو کەواتە بەبەغاکەی لۆنگ جۆن سیلڤەر ناوی چییە؟ ناوی کاپتن فلینتە کاپتن فلین کەواتە ناوی دوو کەسە هەم ناوی کاپتن فلینتی سەرۆکی چەتەکانە پاش مردنی ئەو بەبەغایی ناو لێنایەتە کاپتن فلینت And the parrot used to say again and again pieces of 8 ئەم بەبەغایە ئەم تووتی هەمیشە دەیگوت pieces of 8 پارچەیەک هەشت هەشت پارچەکان پارچەیەک هەشت until John threw
cloth over the cage هەتا وەکو قوماشێکی لەسەر بۆ نەدەهاوێشت لەسەر قەفەزەکە it's been everywhere ئینجا بێدەنگدە و لە هەموو شوێنێکی لەگەڵی بوو it has been everywhere that old parrot ئەم بەبەغا پیرە it says pieces of 8 because لەبەرچی دەیگوت pieces of 8 هۆکارەکەی چییە هۆکاری ئەوەی کە دەیگوت pieces of 8 لێرە ڕوونکردنەوەیکی دایە دەڵێ چ دەڵێ لەبەر ئەوەی because it was there when the sheep were pulled up from the sea with the 350,000 of those coins on board explained the cook دەڵێ لەبەرچی دەڵێ pieces of 8 دەڵێ ئەم لەو کاتێک کە کەشتێکیان دەرهینە when the ships were pulled up کاتێک کە کەشتەکانیان دەرهینە لە بنی دەریای قوڵەوە کە دەریان هینایە بە چ بە 350,000 لەم دراوە زێڕانە ئەم دراوە ئاسنانەیان دەرهینایە دەڵێ ئەم بەبەغایش لەوێ وجودی هەبوو باشە وجود پەیوەندی نێوان 350,000 لەم دراون لەگەڵ pieces of 8 چییە ڕوونی ناکاتەوە لێرە بەڵام دەڵێت چ هۆکاری گوتنی pieces of 8 ئەم pieces of 8 پارچەیەک هەشت یان هەشت پارچەکان بریتیە لەوەی کە ئەم بەبەغایە لەو کاتێک کە کەشتیان دەرهینایە چەتەکان کەشتیان دەرهینایە لە بنی دەریایەوە بە 350,000 لەم جۆرە دراوانە دراوی ئاسان ئەو بەبەغاش لەوێ بۆ وجودیە بۆ سەیری کردیە کەواتە ئەمە هۆکارەکەیە زیاتر کەمتر هەنەوەندەی لێ باس کردیە زۆر باشە What I heard in the apple barrel شتی دیکەمان هەیە شتی دیکەی لۆڕۆن دەبێتەوە جیم دەڵێ ئەوەی جێم لێ دەبێتن لە ناو بەرمیلە سێوەکە Before we arrived at Treasure Island پێش ئەوەی بگەین بە دوورگەی گەنجینەکە Before we arrived at the Treasure Island دوورگەی گەنجینە something happened that dramatically changed what I thought of Long John Silver دەڵێ شتێک ڕوویدا شتێک بەسەرم هات کە dramatically بەخێرایی change what I thought گۆڕانکاری یان بیر و بۆچوونم گۆڕا دەربارەی Long John Silver باش On the deck of the ship was a barrel of apples لەسەر ڕووی کەشتیەکە بەرمیلێک سێو هەبوو بەرمیلێک هەبوو سێوی تێدا بوو One evening when I finished work لە ئێوارەی کاتێک کە ئیشوکارەکانی خۆم تەواو کرد I went up on the deck to get an apple چوومە سەر ڕووی کەشتێکە بۆ ئەوەی چ بینم سێو بینم لە خۆم I climbed into the barrel چوومە سەر بەرمیلە سێوەکە and found that there were hardly any apples left بینیم هەندێک سێو کەمێک سێوی تێدا ماوە هەندێک سێوی تێدا ماوە but sitting down there in the dark بەڵام توانیم دابنیشم لە ناو بەرمیلە سێوەکە لەم تاریکاییە تەمان شوێنێک کە تاریک بێتن حەز لێبی لێی پاڵ دەیەوە there in the dark with the gentle movement of the ship لەگەڵ جوولەی کەشتیەکە کە شوێنەکە تاریک بێتن و کەشتیەکەش بجوڵێتە وەکو لانکێک وایە خۆشە لە بۆ نووسن I must have fallen asleep خەوم لێکەت باشە بزانین کە خەوی لێ دەکەویتن سوڕوو دەداتن دەڵێ suddenly تەمان ئەمە بەرمیلەکەیە ئەمە جیمە چویتە ناو بەرمیلەکە بزانین ئەمانە چێنە و سوڕوو دەدا Suddenly I woke up as someone sat down heavily against the barrel لە ناکەو هەڵسامەوە بەچە someone کەسێک پاڵ بە قورسی پاڵی بەچوە نابوو بە بەرمیلەکەوە نابوو ئەمە کەسەکەیە پاڵی بەم سیر بکە وەکووە دەڵێ پشتی پێوە نابوو then the man began to speak پیاوەکە دەستی کرد بە قسەکردن ئەم پیاوەی کە پشتی بە بەرمیلەکە نابوو it was Silver's voice دەنجی چێ بوو دەنجی سیلڤەر بوو بزانین سیلڤەر لێرە چ دەڵێتن دەڵێ frightened I sat ترسا منیش جێم ڕاگرت I sat and listened دانیشتم و جێم ڕاگرت no Flynn was the captain not I said Silver دەڵێت چ Flynn captain بوو ئەمن captain نەبوو طبعا لێرە بزانە مەجموعە قسەیەک دەکرێت Long John Silver باسی شتێک دەکات لە ڕابردوو ڕوویدایە
لە بۆ چەند کەسێک دەجێڕتەوە کە لە بەرامبەریتی لە بۆ مەجموعەیەک لەو تاقمە دەجێڕتەوە کە لە بەرامبەریت کەواتە باز لە ڕابردوو دەکا نەباسی ئێستا نەباسی داهاتووە باز لە حاڵەتێک و ڕووداوێک دەکە کە لە ڕابردوو ڕوویدا تەوان لۆنگ جۆن سیلڤەر برادری فلینت بووە برادری کاپتن ئۆڵدمانەکە بووە پێشتر بەڵام لێک جیا بوونەوە ئێستا هەمویان هەرێکە و بەلایەکتەمان کاپتن فلین مردووە بیلی بۆنز مردووە ئێستا چێمە لۆنگ جۆن سیلڤەر دەڵێ ئەو کاپتن بوو ئەمن کاپتن نەبوو I looked after the supplies من چاودێری کەلوپەلەکانم دەکرد من چاودێری شتومەکم دەکرد من تەنها چاودێری کەر بوومە کاپتن نەبوومە I lost my leg at the same time that Pew lost his eyes لەو کاتا من لاقێکم لە دەستدا وە پیوش چاوێکی لە دەست کەواتە ئەو پیوش دەناسێتن ئەوان هەمووی گروپ بوونە لە ڕووداوێک لە ڕووداوەکان ئەوە لاقێکی لە دەستداوە پیوش چاوێکی لە دەستداوە lost his eyes یان چاوەکانی لە دەستداوە دەڵێت lost his eyes ناڵێ یەک چاو ئەوەی دەڵێت چاوەکانی لە دەستداوە but later on I saw Flint's ship so heavy with gold and I thought that it would sink بەڵام دواتر من کەشتیەکەی فلینتم بینیەوە زۆر قوڕز بوو بە زێر زێری زۆری تێدا بوو پێم وابێ کە نقم دەبێ هەندە زێری زۆری تێدا بووە said another voice the voice of Dick the youngest man on board دەڵێ دەنگێک لەو لای هات گوتی ئەوە کەسێک کە قسێک لۆ دەجێڕتەوە دەڵێ کە پێی سەرسام دەبی یان واق دوور دەمینە ئەمە دەنجی چێ بوو دەڵێ دەنجی کەسێک بوو ناوی دیک بوو کە گەنجترین منداڵترین گەنجترین کەس بوو لەسەر ڕووی کەشتێکە he was the best of them all was Flint باشترین کەس بریتی بوو لە فلینت ئەوە بەردەوام دەبێتن لە جێڕانەوەی چیرۆکەکە یان ڕووداوەکە لۆنگ جۆن سیلڤەر دەڵێ وێڵ هەروە بەردەوامە I got 2000 from Flint من 2000 لە فلین قازانج کرد بەدەستێنا چێوە دەڵێ لۆنگ جۆن سیلڤەر that's not bad for a simple sailor is it مەش بۆ کەس دەریاوانێکی سادی وەکو من چعیبیتی وانە هیچ عیبی هەیە I put it all safe in the bank هەموم لە بانک پاشەکەوت کردیەوە لە بانک پارێزراوە هەموم لەوێدان it's all about saving هەمووشی پارێزراوە بەبێ کێشە but where are the Flint's men now کاکە ئەدی پیاوەکانی فلین دەی لە چێن دەرن ئەو ئەمن دەبینی پارەم هەیە و پاشەکەوتی ئەدی پیاوەکانی تر most of them are on board this ship زۆربیان ئێستاوا لەسەر ڕووی ئەو کەشتیانە باشە and they are glad to earn a bit of money هەمویان دڵخۆش دەبن ئەگە کەمێک پارەیان بەدەستکەوێتن سێت سیلڤەر مەبەستی سیلڤەر لێرە ئەوەیە خۆی وەکو کەسێکی باش نیشان دەدا کە من دەتوانم پارە بەدەست بێنم و سەرفیشی نەکەم و یان سەرفیشی بکەم بەڵام دەتوانم پارێزگاری لە پارەکەی خۆم بکەم و بزانم چۆن سەرفی دەکەم بەڵام پیاوەکانی ترچنینە پارە وەردەگرن و سەرفی دەکەن بە بەلاش بەبێ ئەوە بەبێ ئیستیفادە هەمووشیان عەودانن لە بۆ پارەیەکی کەم ئەو عەلەساس متمانە بە من بکەن باشە you see I save my money whereas those other gentlemen of fortune spend it on rum and good time بەڵام لە کاتێکدا gentleman of fortune پیاوە سەرمایەدار و پیاوەکان مەبەستی لە پیاو ماقوڵەکانە پیاو دەوڵەمەندەکانە مەبەستی لێرە gentleman of fortune مەبەستی لە پایرەتەکانە چەتەکانە ئەو تاقمەنە هەمویان پارەکانیان لە چ سەرف کرد لە شەراب ڕەم باشە and a good time و کاتی خۆش و بێسەروبە then they have to go see again لە پاشەوە پێویستە دووبارە بچنەوە ناو دەرێت چکە پارەیان نەمایە ناچا کە پارە نەما دەبێت دووبارە دەست بە ئیش بکەیەوە بەڵام دەڵێ ئەمن پارەم هەموو خەزم کردیە when they have nothing left but their shirts هیچیان نەمایە تەنها کراسەکانیان مایە چیان مایە but I'm 15 now بەڵام ئێستا 50 ساڵم چێ Long John Silver and when I finish this voyage کاتێک کە من کۆتایی بەم گەشتە دێنم I will be able to live somewhere for the rest of my life دەتوانم لە هەر شوێنێک چتربی لە ئەو ژیانەی مایتم هەمووی بەسەر بەم لەبەرەوەی پارەی خۆم هەیە زۆر باشە but you can't go back to Bristol after this said other voice دەنگێکی تر لەو لای قسەی کرد گۆتی چە
گوتی بەڵام ئەتو ناتوانی بگەڕێەوە بۆ بریستڵ پاش ئەمە. And my wife is getting all my money now. She's selling the spyglass and she'll meet me somewhere away from Bristol when I'm finished explaining Long John's. جا گوتی ئەو چ کێشەیەکەیە خێزانەکەم پارەکانی هەموو هەیە ئێستا و خەریکە چ دەفرۆشێت سپایگلاس میوانخانەکە دەفرۆشێتن و لە هەر شوێنێک کە بمانەوێت لە دووری بریستڵ دەتوانین ژیان بکەین و یەکتری ببینینەوە کاتێک کە لێرە تەواو دەبوون. ئەو جوابی وەشیدا. I like my job much better now I've talked with you, said the young man. پیاوە گەنجەکە کوڕە گەنجەکە کە مەوەستی دیک بوو قسە دەکات دەڵێ ئێستا وەڵاهی ئەمن ئیشەکەم I like زیاتر خۆشتر دەوێ and I've talked with you now I've talked with you کە قسە لەگەڵ تۆ دەکەم. You're a brave boy and clever too. سلڤەر دەڵێ کەسێکی باشیە و زیرەکی ئەو دەی هەمووان ئیقناع بکاتن بێتنە لای خۆی. And I've never seen a better gentleman of fortune. پیاو ماقوڵ و سەرمایەدار و بەڕێزی وەکو تۆم نەبینیوە ئەو بەدیک دەڵێتن. دەڵێ لەو کاتە زانین by this time I had begun to understand that when Silver said gentleman of fortune he meant pirates. لۆم بە دیار کەوت کە کاتێک لۆن جۆن سلڤەر ئاماژەی بە gentleman of fortune کرد مەبەستی لە چێ بوو مەبەستی لە چەتەکان بوو. دیک یەکێک لەوانە بوو کە ئیقناعی کرد لەلایەن چێ ڕازی کرد لەلایەن لۆنگ جۆن سلڤەر. And I knew that he had just corrupted one of the honest men on the ship. لۆ مە دیار کرد کە توانی یەکێک لە پیاوە ڕاستگۆکان لە سەر ڕووی کەشتیەکە کۆنترۆل بکاتن کە مەبەستی دیکە. A few minutes later, پاش چەند دەقیقەیەک Silver called another man over the barrel. هاواری بەسەر کەسێک کرد لەو بەری یان لەو دوایان لەسەری بەرمیلەکە گوتی چە Dick's with us. دیکیش لەگەڵ ئێمەیە کاکە. زانە said Silver. ئەو Silver وەدەڵێ Oh, I knew he would be, replied the voice of Coxswain. یان Coxswain. دەڵێ هە دەمزانی ئەوە لەگەڵ ئێمە دەبێتن. Coxswain مەبەست ئیزرائیل هاندە نەفەرێکە کە فلینتس گەنەری پێدەگوترێتن واتە تۆپهاوێشی فلینت پێشترێش ئەمە چەتێک بووە چەتێک بوو لە چەتەکانی فلینت کە تۆپچی و گولە هاوێژی فلینت بووە. But when are we going to do something? I want their food and drink, he said. بەڵام کەنجین ئەمە ئەنجام بدەین we are going to do something. بۆی بچین شتێک ئەنجام بدەین ئەمن خواردن و خواردنەوەی ئەوانم دەوێتن. ئەوە چێوە دەڵێتن ئەوە ئیزرائیل هاند وە دەڵێتن. زۆر باشە کەواتە لێرە ئێستا ئیزرائیل هاند دەزانین کە ئیشەکەی کاکزواین بوو لەگەڵ جەماعەتی لۆنگ جۆن سلڤەرە دیک ڕازی کرایە کە کەسێکی گەنج بوو بەواسطەی قسەکانی لۆنگ جۆن سلڤەر کە ئەوە جیم هەر لە ناو بەرمیلەکەیە جێ لە قسەکان دەبێتن ڕازی بوونە. دەڵێ now started Long John Silver. دیسان دەست بە قسەکردن دەکاتەوە Long John Silver. Captain Smollett is an excellent sailor. بەڕاستی کاپتن سمۆڵێت دەریاوانێکی زیرەک و نایابە. And the doctor and the squire have the map somewhere secret. هەروەها دکتۆریش و هەروەها سکوایریش have the map. نەخشەکەیان لەکنە کاکە. Somewhere secret. بەنهێنی پارێزتویان ئەوان. نەخشەکەیان بەنهێنی لە شوێنێکدانە. Which means I don't know where it is, do I? واتە نازانم لەکوێ وای کاتە ئەوان نازان ئێستا نەخشە ڕاستەقینەکە لەکوێیە لە ئەوەی دوورگەکەی پێ ببینەوە. That we wait until they have found the treasure and they have helped us to get it on board. دەڵێ کەواتە دەبێت ئەو کاتە ئەوان یارمەتی ئێمە ئەدەن تا گەنجینەکە بارکەینە سەر کەشتێکە کەواتە دەڵێ مەبەستی ئەوەیە چاوەڕێ بکەین هەتا وەکو دەگەین بە دوورگەکە چاوەڕێیان بکەین شوێنەکە بدۆزینەوە دەیشی خۆمان بکەین. بەڵام دەڵێت چێ But we are all sailors on board this ship. ئیزرائیل هاان دەڵێت بەڵام ئێمە هەمومان دەریاوانی لەسەر ڕووی ئەو کەشتیە چ پەیوەندێکمان بەوان هەیە چ پەیوەندێکمان بە نەخشەکە هەیە کاکە. We don't need Smollett and the others. هیچ پێویستمان بە Smollett و ئەوانی تر نییە. We can sail the ship. دەتوانین بخۆمان کەشتێکە لێ بخوڕین. باشە
said Silver angrily. We can sail the ship. We can sail the ship, said Silver angrily. But who? Silver said. We can sail the ship, said Silver angrily. But who would know which direction to go? كاك أنقول دلين كشكلو شيء اللي بخورين آخر أنقول بس دزان لو تلاقي دارين أو كشيلي دخورن دزانن بلام لو تلاقي دارين لو أي بجين بدورجا كا آخر خهر اللي خورين يا listen I know the type of man you are أما دزان ما تتسبيا كاك خود بيدنك you're never happy until you're drunk أو يس دل خوش نبي تاو كسر خوش نبي كاتك كسر خوش نبي أو ذكر معقول وساك نبي and then you make mistakes پاشان دەست بە هەڵەکردن دەکەی but I know how to do this بەڵام من دەزانم ئیشی خۆم بکەم believe me باوەڕم پێ بکەن if you do it too quickly then we will hang ئەگەر ئیشەکان بە خێرایی ئەنجام بدەین هەمومان لە سێدارە دەدرێن و ئاشکرا دەکەین کەواتە خۆتان بێ دەکەین هەتا بزانین باوەڕم پێ بکەن بزانین ئەم چ دەکە all right but when we do get them what will do to do them بەڵام دیکوە دەڵێ باش کاکە ئەوە ڕازینە بەڵام بە کەی ئەمە ئەنجام بدەین what will we do to them وە چیشیان لەگەڵ بکەین we can leave them on the island دەتوانین لەسەر دوورگەکە بەجیان بێڵین ئەوە بەردەوامە لە جێڕانەوە و قسەکردن لەگەڵ ئەو جەماعاتە جیمیش لەناو بەرمیلەکەیە دەتوانین لەسەر دوورگەکە بەجیان بێڵین or we can kill them دەشتوانین بیان کوژین هەروەکو چۆن that what Flint or Billy Bones would have done هەروەکو چۆن Billy Bones و فلینتیش ئەم کاریان پێشتر لەگەڵ خەڵکانێک ئەنجام داوە said Silver وە دەڵێ I say we ought to kill them دەڵێ بەڵام من پێم وایە بیان کوژین باشترە we'll wait and then we'll do it با چاوەڕێ بکەین و ئینجا کارەکەی خۆمان ئەنجام دەدەین Silver وە دەڵێ now let's have some rum با هەندێک شەراب بخۆینەوە Dick said Silver I'll let you get it here's the key fill up a cup and bring it up دەڵێ بە دیک دەڵێتن دەڵێ بڕۆ ها ئەو کلیلەکە دەمێ بڵۆ هەندێک شەرابمان لۆ بینە و لۆمان کوپەکانمان لۆ پڕ بکات دەڵێ I realized that this must have been how Mr. Arrow had got the drink and that killed him دەڵێ ئێستا لۆم بە دیار کرد جیموە دەڵێ مەبەستی جیمە لۆم بە دیار کرد کە مستەر ئارۆ چۆن شەرابەکانی بەدەست دەکەوت هەر ئەوەش بوو بۆ هۆکاری ئەوەی کە بیکوژێتن کەواتە مستەر ئارۆ هەر ئەو جەماعاتە دەستیان لێ ئەهەبووە لە بۆ کوشتنی کە شەرابیان زۆر دابێ و هۆکارێک بۆ کوشتنی while Dick was gone لە کاتێکدا کە دیک ڕۆیشت لۆیش بچی شەراب بێنێ heard Israel speaking quietly to Silver Israel هان بە هێواشی قسەی لەگەڵ Silver دەکرد I heard him say دەیگوت سێ not another man of them will join us کەسی تر هەیە پەیوەندی بە ئێمەوە بکاتن یان کەسی تر پەیوەندیمان پێوە ناکاتن کەواتە کاشتان کەسانێک هەنا کە کەسی باشن لەگەڵ ئەو جەماعاتە نینە دەڵێ so I thought there must still be honest men on board کە لۆم بە دیار کرد کە کەسانی ڕاستگۆ شەشتانمانە لەسەر کەشتیەکە جگە لە ئەو جەماعاتی سلڤەروانە کەسانی باشەنە جگە لە خۆشیان کە مەمەستی سمۆڵێت و سکوار و ئەم جەماعاتەنە moments later the moon started to shine مانگ درەوشایەوە down on me لەسەر منی دەدا in the barrel لەسەر بەرمی لە سێوەکە and almost the same time لە هەمان کاتدا a voice shout دەنگێک هاواری کرد گوتی چە land home مەبەستی ئەوەی وشکانی بەدیار کرد I share the bad news هەواڵە ناخۆشەکەم ڕاگەیان چه هەواڵێکی ناخۆش ئەو هەواڵێک کە ئێستا جێی لێ بووە لەناو بەرمی لە سێوەکە کە سلڤەر چ پلانێکی هەیە دەیەوێت چ بکات چێی ڕازی کردیە چێی ڕازی نەکردیە دەیەوێت چ بکات و پلان و پرۆژەکانی دەڵێ men came running onto the deck پیاوەکان هەموو هاتنە سەر ڕووی کەشتیەکە بەو قسەی کە پیاوێک هاواری کرد گوتی چە گوتی وشکانی بەدیار کەوت کە هەمویان هاتن I jumped quickly out of the barrel without being seen and joined them at the bow دەڵێ منیش پازمدایە بە خێرایی پازمدا لەسەر بەرمیلەکە بێ ئەوەی کەس بمبینێ چوومە پێشەوەی کەشتیەکە بۆ ئەوەی لەگەڵ جەماعات پێکۆ خڕبینەوە to the southwest بەرەو باشووری ڕۆژئاوای where the three hills of Treasure Island بەرەو باشووری ڕۆژئاوای ئەم شوێنەی کە سێ گردەکەی دورگەی گەنجینە بەرامبەریان دیار بوو
I heard Silver tell the Captain Smollett that he had stopped in a bay here years before. جيم لسيلفر بوو کە بە کاپتن سمۆڵەتی دەگوت ئەوە لە سەڕووی کەشتێکەیە کە خڕبووینەوە دڵێ ئەمن پێشتر هاتیمە ئێرە چەند ساڵێک years before چەند ساڵێک پێش ئێستا بۆ چ to get supplies and water بۆ ئەی ئاو شتومەک و کەلوپەل بهێنم چەند ساڵێک لەمەوبەر بەلای ئەو کەنداوەداڕۆ بۆ بەدەستێنانی پێویستی و ئاو باش ئەوە لە سەڕووی کەشتێنەکەنە look at this map سەیری ئەم نەخشەیە بکە ئەوە کاپتن سمۆڵێت وە دەڵێ نەخشە زانی نەخشەی چییە and show me the place مادەم شوێنەکەمان پیشاندا تو مادەم معلوماتی لەم شوێنە هەیە دەها ئەوە نەخشە معلوماتمان بدێ show me the place Long John's eyes burned in his head as he took the map کاتێک کە نەخشەکەی وەرگرت چاوی سۆر بۆوە واقعی وڕما نەخشەکەیە However, the map was not the map we had found in Billy Bones. لەگەڵ ئەوەی ئەو نەخشەیە نەبوو کە لە ناو سندوقی Billy Bones دۆزی بمانەوە. It was a new copy, کۆپیەکی تر بوو, complete in every detail apart from the red crosses and the written notice. هەموو معلوماتێکی تێدا بوو جگە لە چ red crossەکان نیشانە سوورەکان هەروەها and the written notice تێبینیەکان هەندێک نووسراوە تێبینی تر بوو Silver must have been disappointed لەم کاتەدا Silver ناڕەحەت بوو نیگەران بوو but he managed to hide it well بەڵام وای کرد کە خۆی بشارێتەوە ئەم ناڕەحەتیەی بەدیار نەکەوێتن A few moments later when I was close enough to Dr. Livesey I quietly told him that I urgently needed to speak to him پاش چەند دقیقەیەک و پاش چەند لەحزەیەک خۆم لە دکتۆر لیڤسی نێزیک کردەوە بە هێواشی پێم گوت کە دەبێت بە خێرایی قسەی لەگەڵ بکەم The Squire and the Captain in the cabin لەناو هەروەها لەگەڵ چێش لەگەڵ سکوایر و لەگەڵ کاپتن سمۆڵێت لە کابینە لە کابین لەو شوێنی کە شوێنی کۆبنەوە بوو دەبێت قسەیان لەگەڵ بکەم I explained everything I had heard هەموو شتێکم لۆ ڕوون کردەوە کە جێم لێ ببوو All three of them thanked me for my luck and for being brave. سپاسی منیان کرد هەرێمویان بۆ ئەو ئازایەتیە و بۆ ئەو بەختەی کە هەم بوو. Captain said the Squire. Squire دەڵێ Captain Smollett. You were right and I was wrong. تۆ ڕاستت کرد ئێمە هەڵەمان کرد بەڕاستی دان بە هەڵە دادەنێ. He now realized that the terrible mistakes he had made ئێستا دان بەو هەڵە دادەنێ کە ئەنجامی داوە سکوار وە دەڵێ سکوار تەبان دان بە هەڵەکەی خۆی دادنێ I am stupid من کەسێکی گەمژەم He went on and I put myself under your orders من خۆم دایمە ژێر دەسەڵاتی تۆ کاکە ئێستا ئەتوو ئەمر بکە و فرمان بکە من جێبەجێ دەکەم سکوار ئەم قسانە دەکاتن چونکە خۆی بە شەرمەزار دەزانێتن دەزانی ئێستا چ شتێکی هەڵەی کرد و ئەم جەماعەتە هینا First began Captain Smollett داواکاری هەیە و دەڵێ دەبێت چ بکەین سەرەتا We must go on پێویستە بەردەوام بین and because we can't turn back if I told them to turn back they would attack us immediately دەڵێ پێویستە بەردەوام بین لە ڕۆیشتن لەبەر ئەوەی پێیان بڵێن بگەڕێنەوە لەوانەیە هێرشمان بکەنە سەر لۆ چ دەگەڕێنەوە کاکە دەبێ هۆکارێک بڵێن Secondly دووەم ئەوە یەکەم دووەم We have time کاتمان هەیە at least before we find the treasure کاتمان هەیە بەلایانی کەمەوە پێشەوەی بگەین بە دوورگەکە لەوەی بیر بکەینەوە Thirdly, سێمیان there are honest men پیاوی باشیشمانە ڕازگو خۆمیان خراب نینە Sir, there will be a fight sooner or later زوو درەنگ ئەم شەڕە هەر ڕوودەدا and so I think we should attack them when they least expect it وا پێویستە ئێمە دەست پێشخەری لەو هێرشە بکەین پێش ئەوەی ئەوان تەوەقوعی ئەمە بکەن خۆمان حازر دەکەین بیر دەکەینەوە Can we be sure that the men you brought with you from home are honest, Mr. Trelawney? Captain Smollett دەڵێ چ؟ دەڵێ دەتوانین دڵنیابین ئەو پیاوانی لەگەڵ خۆت هێناوتانن Trelawney کەسانی ڕاستگۆن ئەمە بەستی جۆیس و هەنتەر و ڕیدرەت برادەرەکانی As honest as myself, replied the squire. بەڵێ هەر وەکو خۆم کەسانی ڕاستگۆنە کێشەیانێ So that's 3 men ئەمە سێ Said the captain, and we make 7. کەواتە 7 کەس پێک دێنین 7 کەسەکە چێ Jim, Smollett, Squire, Dr. Livesey ئەوە چار سێ پیاوەکەی Squire, Joyce و Hunter و Redruth ئەوە 7. Now which of the other men do you think are honest? پێ دوایە چیتر
باشن دەتوانی پێمان بڵێ کە کەسانی باشن. Probably دکتۆر دەڵێت دەڵێ لەوانەیە probably the man that Trelawney found before he met Silver, said the doctor. دکتۆر دەڵێت لەوانەیە ئەو کەسانش باش بن، ئەو کەسانی کە دۆزیتینەوە پێش ئەوەی چاوی بە سلڤەر بکەوێت، یعنی ئەو پیاوانەی پێش ئەوەی سلڤەر ببینتەوە لەوانەیە ئەوانیش باش بن. بزانین but perhaps not. لەوانەیە هەڵ وەژ نەبێت سکوایر وەڵام دەداتەوە. نەخێر نییە لەبەرەوە ئیزرائیل هاندز was one of the mine. یەکێک بلو پیاوانەی ئەمن دۆزی بمەوە پێشەوەی سلڤەر ببینم بەڵام دەبینم but he is with silver. ئێستا دەبینم لەگەڵ سلڤەرە. Well, said the Captain Smollett. Captain Smollett دەڵێتە we must keep quiet. پێویستە بێدەنگ بین and watch them all. چاودێری هەمووان بکەین. We shouldn't do anything until we know our men. هیچ نابێ هیچ شتێک ئەنجام بدەین هەتا وەکو پیاوەکانی خۆمان نەناسی. باش. جیمیش لێرەیە. Jim here said the doctor. دکتۆر دەڵێتە Jim here can help us more than anyone. لە هەموو کەس دەتوانێت زیاتر یارمەتیمان بدا. The men like him and he's a good at noticing things. هەمووان ئەویان خۆش دەوێت و کەسێکی زۆر باشە بۆ ئەو چاودێریکردن و تێبینیکردنی شتەکان. I began to feel very worried since I didn't feel that I could help very much. دەڵێت دەستم بە نیگەرانی کرد تووشی قەلەقی وانە بووم دەترسام لەوەی نەتوانم بە پێی پێویست یارمەتیان بدەم. In the end بەڵام لە کۆتایش it was because of me that we were saved. هەر بەهۆی منیشەوە بوو لە کۆتایەکەی ئەوان پارێزراو بوون و ئەو هەواڵە ناخۆشم پێگەیان. ئەگەر پێم نەگوتمان لەوانەیە لە ناکا ئەوان هێرش و شتێکیان بکردبا کە هەر تەوەقوعیشمان نەبوولۆیە. However, at that moment our situation looked very bad. بەهەرحاڵ دەڵێ بارودۆخمان لەو کاتەدا خراپ بوو باش نەبوو تووشی ئەم حاڵەتە بووین ئێستا بوونە دووبەرە باشی و خراپ بەشێکیشیان نازانین کە باشن یان خراپن. There were only 7 out of 26. 26. هەفت پیاو لەناو ئەو 26 کەسانی ڕاستگۆنە. هەفت پیاوەکەم تازە باس کرد لەناو ئەو 26 کەواتە لۆمان بەدیار دەکەوێت 26-27 کەس گەشتیان کردیا بۆ دوورگەی گەنجینە. یەکێک لەوانش کە گوتمان مرد ئەویش مستەر ئارۆ بوو. Who knew were honest. دەڵێ حەوت پیاو دەزانین کە کەسی باشن لەناو ئەو 26. And of these 7 لەناو ئەو حەفت پیاوەش ئەو حەفت کەسەش one was only a boy. کەسێکیان بریتیا لە کوڕێکە مەبەستی جیما. کەواتە ئەمەش بریتی بوو لەو بەشە کە ئێپیسۆد 4 بوو. هیوادارم وردەکارەکەی تێگەیشت بن. ئێستا دەزانین کە باش و خراپی کەسەکان بەشێکی ڕۆم بوویتەوە حەفت کەسێکی ڕۆم بوویتەوە کە کەسانی باشن و پلانەکانیشیان لۆ دانرانە. کاپتن سمۆڵت وردەکاریەکانی لۆ باسکردن کە دەبێت چی بکەن و چ نەکەن. هیوادارم وەکو گوتم تێگەیشت بن لە وردەکاری ئەم بەشەشیان تاوەکو بەشی پێنجەم و ئێپیسۆد 5 بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ. گروپی لاس بۆ فۆتۆکۆپی و پەراوگا لە خزمەتی قوتابیانی خۆشەویستدایە. بۆ ئەوەی لە وەرزی نوێی خوێندن ماندوو نەبن ئێمە هەموو پێداویستەکانی قوتابخانەمان بۆ بەردەست کردوون بە بەرزترین کوالێتی و باشترین مەواد. لای ئێمە هەموو جۆرە مەلزەمەیەک بە کوالێتێکی بەرز و جوانتری شێواز دەست دەکەوێت. هەروەها هەموو پێداویستەکانی قوتابخانە بە هەرزانترین نرخ دەست دەکەوێت. لە فۆتۆکۆپی لاس چاپکردنی کتێب و بزنس کارت و وەسڵ بە کەمترین ماوە و جوانترین شێوە. هەروەها چاپکردنی فلێکس و لەزگە و تابلۆ و چاپکردنی نووسین لەسەر کوپ و تیشێرت بە بەرزترین کوالێتی. گەیاندنمان هەیە بۆ هەموو شار و شارۆچکەکانی کوردستان. بۆ دەستکەوتنی ئەم بەرهەمانە سەردانمان بکەن بەم ناونیشانە: هەولێر دووسایدی بەحرکەی کۆن بەرامبەر ئامادەی ژیاری نەحکومی. گروپی لاس بۆ فۆتۆکۆپی و پەراوگا.